وەکو خۆتان ئاگادارنکە ئەو تعلیماتێککە لە وەزارەتی سەحا دەچێت کە زۆربەی تعلیماتەکانی ڕوبەربوونەوەی کۆرۆنا لە وەزارەتی سەحا دەرەچی. ئێمە هەر هەمومان ئەوەی کە لە پێی توانە دایجێ بەجێمان کە دووە لەوانە هەموو قوتابخانەکان بەر لە چوونی هەر قوتابیەک تاقیم کراوە. سەرەڕای ئەو بڕاپارەیەکە لەلایەن بەڕێ سەرۆکی حکوومەت دیاری کرا بۆ کڕێنی پێداویستیەکانی وەزارەتی تەندروستی چ لە تاقیم چ لەکە مامە چ لە دەستەوانە هەر هەمووی کراوە بەسەر قوتابخانەکانە جێبەجێکراوە. زائدن ئەو ڕێنمایە تەندروستیانی کە جێبەجێکرا سەبارەت بۆەوەی کە پۆلی یەک و دوو پێویستە دەوام بکەن و پێویستە لە هیچ قوتابیەک لە هیچ ژوورێکی پۆلی خوێندن لە 20 قوتابی زیاتری تێدا نەبێت. ئێمە ئەوانەمان هەموو جێبەجێک کردووە، ڕێنمایی تایبەتی پێدەرچووە، هەروە لەلایەن بەڕێزان سەرپرشتیارانی پەروەردەوە جێبەجێکرا و هەروە سەردان کرا تاکید کرا. بەڵام خۆتان دەزانن ڤایرۆسی کۆرۆنا هیچ کاتێکی دیاریکراوی نییە، وە هیچ پەتایەکی جیهانیەوە لە هەموو وڵاتانی دنیاش هەتا ئێستا بەدەست ئەو پەتایەوە دەناڵێنن. ئەوەی کە لەسەر ئێمە وەکو وەزارەت وەکو بەڕێبەرەتی گشتی پەروەردەی هەولێر ئەوەی کە ڕێنمایی تەندروستی ئێمە هەمومان جێبەجێ کردووە، ئێستا راپۆرت لەلایەن وەزارەتی پەروەردەش داوای کردووکە راپۆرت سەبارەت بە قوتابخانەکان سەبارەت بە بەڕێوەبەری گشتیەکان ئایا قوتابخانەکان لە چ بارودێ خەچێت دوێنێ راپۆرتی تەواو لەلایەن بەڕێبەرەتی گشتی پەروەردەی هەولێر ئاراستەی وەزارەت کراوە چاوەڕێین بەرواری یەکی یازدەکە ئەو کۆبنەوە دەکرێت لەسەر ئاستی ئەنجومەنی وەزارەتی پەروەردە دەکرێت و بە بەشداری بەڕێز وەزیری تەندروستی بۆەوەی بڕیارێک بدرێت. ئێمە وەکو برێت ڕەمە قوتابخانە ڕاوەستابێت هیچ کەسێک پەیوەندی بە ئێمە نەکردووکە قوتابخانەکان یەخود داوام ڕاوەستابی، بەڵام حالەتی کۆرۆنا بڵین ڕێی ناو قوتابخانەکان هەر هەبووە تاکتاک لەلایەن مامۆستایەکان و ئەوەش بۆ بەردەوامیش دەبێت، چونکە وەکو باسم کرد کۆرۆنا هیچ سەقفێکی زەمانی نییە بۆی تەحدیدکردن ئایا تا کاتێکی باش دەبیانە و پەتایەکی زیانی هەموو دنیاشی گرتووەوە و عێراقشی گرتووەوە. وە ئێمە چاوەڕێی بڕیاری وەزارەتی پەروەردە وەزارەتی پەروەردەش بڕیاری چاوەڕێی وەزارەتی تەندروستی ئایا بە ڕێگەپێدان یاخود ڕێگەپێدانی بەردەوامی قوتابخانە